سلاوتان لبی هوران ان شاء الله هم لایکتان تندروز باش و سلامت بن لە ڤیدیۆی ئەمجارا باز لە چۆنێتی دروستکردنی کێکی زۆر زۆر بەتام و بەلەزەت دەکەین بە کەمترین کات و بە کەمترین تێچوو دەتوانی کێکی زۆر زۆر بەتام و بەلەزەت دروست بکەین دڵنیاتان دەکەمەوە دروستی بکەن زەرەر ناکەن چونکە تامی زۆر زۆر تایبەت و خۆشە دەتوان بینێری ڤیدیۆیەکەی بن بۆ ئەوەی سوودی لێ وەربگرن ئەو کەسانەی کە حەز دەکەن ئەو جۆرە کێکە بخۆن و فێری دروستکردنی بن چونکە بە ڕێگێکی زۆر زۆر ئاسان بۆم داناون تێچۆکی زۆریشی ناوێ بەڵام پێشەوەی بینەری بن بیرتانە سێ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایکی ڤیدیۆیەکەمان بکەن فۆلۆمان بکەن لە ئینستاگرام ڤیدیۆی زۆر ناوازە و تایبەت دادەنین هاوڕان کێکەمان بەم شێوەیە دروست کردووە وەکو باسم کرد بەڕاست زۆر تایبەت و بەتام و بەلەزەتە ئینشاڵا بینەری ڤیدیۆیەکەی بن سوودی لێ وەردەگرن دەیبینن چەند ناسکە و چەند بەرزیش بۆتەوە تێچۆکی زۆریشی ناوێت جا بابتان باز لە پێداویستیەکان بکەم پێداویستیەکان پێک دێن لە چوار هێلکە دو پاودەر و ڤانیلاک و دو پەرداغ ئارد دو کۆچک نیسکافا پەرداغێک شیری گیراوە نیو پەرداغ شەکر و نیو پەرداغ زەیت وەکو لە وێنەکان بینیتان پێداویستیەکان بەم شێوەیە بوون تەنها ئەوەندە پێداویستیمان دەوێ وەکو باسم کرد پێداویستێکی زۆری ناوێ ئەوەش پێداویستیەکان لە بەرچاوی خۆتانە یەکەم جار تەبعەن چ دەکەین یەکەم جار هێلکەکان دەخەینە ناو قاپەچیەوە بەم شێوەیە چوار هێلکەیە زەشتەکانی تری بۆ تێکەڵ دەکەین وەکو باسم کرد کاتێکی زۆری نایە بە هەمووی بەدچارەگەچی نابا کێکە ئامادەش دەبێ و دەتوانی پێشکەشی بکەی بۆ کەسی کە خۆشت دەوێ میوانەکدا هەر بۆ ماڵی خۆتانە بۆ هەر کەسە چ کاتێکی زۆری نایە ئەوە بەم شێوەیە هێلکان بە جوانی تێگوەر دەدەین ئەوە شیرەکەمان بۆ زیادکرد بە نیسبە شیرەکەی کەوتکونی وەک شیری وشکی لە پەرداغ ئاوەچی کردن ئەوە شیرەکە ئەوەش نیسکافەکە نیسکافەی دنک دنک هەیە هەشا هەر خربۆتەوە تۆپەڵ تۆپەڵی وایە بەڵام دنکەکانی زۆر ڕەقنینە ئەگەر بکرێ ئەو دنکانەی زۆر ڕەقنینە ئەی بەکاربێنی زووتر دەتوێتەوە وپانی کەشە دەتوێتەوە کێشە نابێ بەڵام ئەوانەی تر زۆر ڕەقنینە هەر ناو دەستە داگە دەستەی ور دەبێ بەڵام هەندێک چیان دنک دنکن ئەوەش دوو پەرداغ ئاردەکە بەڵام جارێ وا باشترە پاودەر و ڤانیلاکەی تێ نەکەین هەتا بە جوانی تێکی وەردەدەین و ئاردەکە تۆپەڵی تێدا نامێنێ وا باشترە پێنج شەش دەقە پێشەوەی ناو فڕنی دابنێی ژێرۆی فڕنەکەی دابگرسێنی تەبەن تەنها ژێرەکەی بۆی گەرم بێ بۆیە دەڵێم زووتر فڕنەکەی پێ بکەن تەنها ژێرەکەی بەشی سەرەوە یەکەم جار تەبان ناوێکێکی فنجا دابگرسێن نەکێک کە لێ تێک دەچێ و بەرز نابێتەوە و دەتەبێ بۆ بە جوانی تێکمان وەردە و تۆپەڵی تێدا نەماوە ئەنجا پاودەر و ڤانیلاکەی تێدەکەین دوو پاودەر و ڤانیلاکی بەکاردەهێنین ئەنجا هەردووکمان ئەگەر تێک کرد بەم شێوە بە جوانی تێکی وەردەدەینەوە بەم شێوەیە ئەوە دووبارە بە جوانی تێکمان وەردە و هیچ تۆپەڵیشی تێدا نەماوە اینجا پێستمان بە قالبە چیە ژێرەوەی قالبەکەی چەور دەکەین بەم شێوەیە بۆی بە ژێری وانەنووسی ژێریمان چەور کرد ئەنجا گیراوەکەی ڕوودەکەینە ناوی و لەناو فڕنی دادەنێ بەڵام پێویستمان بە سۆسێکی تریشە ئەوی زۆر ئاسان ئامادە دەوێ بینەری بن بابزانین ئەویش چۆن ئامادە دەکەین هەتا کێکە بە تەواوی دەبرژێ
زين نوفر ريد أدنين اینجا دوباره پیس من پرداخت شیری گیراویه و باشتر شیره که شیلو تیم بی بمشه و کده بینن کچکه چی نسکاف بوزیاد دکین بمشه و یا دیکی ورد دین لدوائی دا کمی شکر بوزیاد دکین و باشتر شکری زور بکار نهینین چون که تندروز نیا دوباره تکی ورده دینو طبعا گوتم شیرکه باگرم بیان شیلو تیم بی حتی که که دبرجی و که دبی سرد بی تا و که که سور بول نافرنکی و باشتر سرد بی انز او گیراوی بسر که که دا دکه بگرمی بسری دا که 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 وک هویره چیلی دی زور نرم دبی هر دو جانگرم من با هیچ جانگرم نبن اگر بسری دا کرد اوش سر بیتو و گیراو که کش سر بیتو گنا فرنی در منه اوش که کمان سر بیتو کده بینن انزا بچتالا چی کن کنی بکیم باشتره با اوی گیراو که بجوانی بمجه بمشه ویا اوگو باسم کرد براستی که کچی زور آسان آماده دبه و زور زور بتامو بلزدیشم تنها یک سوسی پیسته اوی زور اصلا آمده ده ببینید این بازن سوسه که چون آمده دکین بلان باو گیراوشی بسر دب کن و گیراوائلی دکا که که زور وشگ نبه زور بلزتی دکا که که چی زور تندروسته شیر نیجنیا چون که نسکافه من باز زیاد کرد و تاما چی زور تایبتیه براستی او که که دروست کن یعنی باور ناکم هیت زوره که که چی تر خون زور بیت یک کانی تر براستی خوشتره انجا گیره و که دروز دکین بو گیره یعنی سوسکه فرقی نیا دو پاکت کریم شانتی سپی بکرده هنین رنجی سپی رنجی کشه او کریم شانتی دو پاکت برانبر با یک پرداخشیری گیره وی سرد دبه او گیره وی سرد بی او شکمه چی شکری با زیاد دکین سرد نبه کریم شانتی بیشه و چی توند نبه او که که گرم بو بلام او انده به سرد بی کمی چیش نسکافه بو زیاد دکین بلا من حزناکم او سوسا زور توخ بی و جوانترا تنها رنگ چی قاوی کالی هبی و کود بینی تن چند کم بو زیاد کرد و لبرتای خودم بولا کود که چند کم نسکافه تی کرد رنگ چی و کل سرطای ویدیوی کشکی کتن بینی بشی سروی او کریمی بو من زیاد کرده بو بحال اگر رنگ چی قاوی زور تای بد بو زور توخیش بی برای این زور جوان نبی زاله بر اوه بمشه با سوسه که نسکافه من کم با زیاد کرد طبعا نکو باسم کرد شیره گیره ها که دبه سرد بده نه تون نبی حتی تیکی ورده این ورده ورده خزده به توا بمشه و هی ورده ورده و کده بین تقریبا خزده به توا وکو رنکه دیوین رنکه سپینی و قوایی چی تو خیشنی ها رنکی زور زور جوانه و زور زور و سوسه بتامو بلزتی شه براستی بتایی باتی اگر با سرکه یکی زیاد دکین زور بلزتی دکا و زور شی وکی جوانی شی بده بخشه و هر پرسیار کشتان ها بولو کومنت کن تن بینوسنی شوا پیمت زر ولم تن دادم و هر دعوه کار یکتان ها بود دعوه هر شیر نیه هر دورشتا که دیکن دعوه بکن لکومنت کن تن جواب تن دمو و اگر دا منه نبو لکنالا کمان دای دنین هر سند دل لکنالا کمان ویدیو من براسی زور زور دانا و اگر نتان دوزی و دعوه بکن بلینک بو تن دنیرم دا منه نبو دای دنین و کو دی بینین سوغسا کش من توند بو انزد تکین بو سر که که زیاد تکین تاو بسیتی هر تنها با تیک دانی تون بو بلام شیره که من سرد
کریمەکی زۆر تایبەت دەرچووە بەم شێوەیە بۆ سەرکێکی زیاد دەکەین و بەسەری دا بڵاو دەکەینەوە. وەگەرە ئێستا ئێوەش سەبسکرایبی کەناڵەکەمانتان نەکردووە بۆ ئەوەی بتوانن سود لە هەموو ڤیدیۆیەکانمان وەربگرن، بینەریان بن، سەبسکرایبی کەناڵەکەمان بکەن، کەناڵی فێرکاری گوڵ و لایکی ڤیدیۆیەکەمان بکەن، فۆلۆمان بکەن لە ئینستاگرام، ئینستاگرامەکەشمان بە ئینگلیزی بنووسن فێرکاری گوڵ دەداتێ و دەتوان فۆلۆی بکەن، بینەری ڤیدیۆکانمان بن، چونکە لە ئینستاگرام ڤیدیۆی زۆر زۆر زۆرا و زۆر و هەمەڕەنگ دادنین، فێرکاریش دادنین، بەڵام تەنها فێرکاری دانانین، ڤیدیۆی هەمەڕەنگ دادنین لە ئینستاگرام، دەتوانن بینەریان بن بۆ ئەوەی کاتێکی خۆش بەرنەسەرێت. وەکو باسم کرد ڤیدیۆی هەمەڕەنگ دادنین، ڤیدیۆی کۆمیدی دادنین و فێرکاریش دادنین بۆ ئەوەی کاتێکی خۆش بەسەر بەرن، دەتوانن لە ئینستاگرامیش فۆلۆمان بکەن. ئەنجا لە دوای دە نیسکافەی بۆ بەسەر دادەکەین وەکو باسم کرد، نیسکافەش جۆری زۆرە، هەر جۆرێکیان بێ کێشە نابێ، بەڵام ئەوی بەسەری دادەکەین با دنک دنکەکە نەبێ، ئەوەش هەر وەکو دەیبین زۆر ورد نییە، بەڵام ئەوە ناو دەستت داورد دەبێ، دنک دنکە ڕاقەکە نییە. و دەتوانی ئەو نیسکافەی هەر بەسەریش دانەکەی، دەتوانی جوێزی هیندی، دەتوانی هەر شتەکە خۆت حەزت کرد، فستقی هاڕاو، هەر دەتوانی هیچیشی بەسەردانەکەی، بەڵام جوانترە وەکو دەیبینن ئەو نیسکافە زۆر خۆشی دەکا بەسەری دابکەی. ئەوەش کێکەمان بەم شوێ دەرچووە، دەتوانی 5-6 دەقەی تر لەناو ساردکەرەوەی دابنێ، ئەنجا کێکەی لەذەت دەکەین، کێکەمان لەذەت کردووە بەم شوێ دەرچووە، زۆر تایبەت دەرچووە. ئینشاڵا سوتان لە ڤیدیۆیەکەمان وەرگرتووە. تا ڤیدیۆیەکی تر بە خواتان دەست بێرم، خواتان لەگەڵ.